کاتێک کە مناڵێکت دەمرێ ئەوت لە بیر نەچێ دەفەرمێ ڕۆشتینە ژوورەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیبراهیمی کردە باوەشەوە ماچی کرد و ڕازیت پێی ناشکری ناکەی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم کوڕێکی هەبوو ناوی ئیبراهیم بوو سەلامی خوای لەسەر بێ تەمەنی مناڵ بوو تازە تەمەنی شەش مانگ و یا زیاتر کەمتر باسی لە خیلافی تێدایە مناڵێکی ساوە نەخۆش بوو ئیمامی ئەنەس ئەنەس ڕەزای خوا لێ بێت دەفەرمێ ڕۆشتین بۆ لای ئیبراهیم کوڕی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کە مناڵێکت دەمرێ ئەوت لە بیر نەچێ دەفەرمێ ڕۆشتینە ژوورەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیبراهیمی کردە باوەشەوە ماچی کرد و بۆنی کرد بۆنی کوڕەکەی خۆی کرد ماچی کرد فقبله وشمه هەم ماچی کرد و هەم بۆنی کوڕەکەشی کرد بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فرمێز بە چاویدا هاتە خوارەوە ئیمامی عەبدوڕەحمانی کوڕی عەوف ڕەزای خوا لێ فەرمی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تۆش دەگریت فەرمی بەڵێ ئەوە ڕەحمەتێکە ڕەحمەت ڕەحمێکە خوا لە دڵی ئینسانا دایناوە بۆ منداڵی خۆی بە کەسی خۆی دەگری بەڵێ لە باوشی پێغەمبەری خوادا بۆ صلی الله علیه وسلم ئیبراهیم وەفاتی کرد جگەرگۆشەکەی وەفاتی کرد لە باوشی پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم بەڵام خۆشەویستی خوا صلی الله علیه وسلم فەرمی دڵمان تەنگە بێ فرمێسکی بە چاومانە دێتە خوارەوە ولا نقول إلى ما يرضى ربنا ئەوەشی خوا پێی ڕازی نەبێ ئێمە نایڵێن بە هیچ جۆرێک شتێک دەڵێن کە خوا پێی ڕازیە الحمدلله خوا ئەوەندەم کوڕی بە من دابوو ئێمە ئەی ئیبراهیم بە لێجیابوونەوەی تۆ بە مردنی تۆ خەمبارین، بەڵام شتێکیش ناڵێین خوا پێی ناخۆش بێ. ئەگەر ئینسانێک بەم جۆرە بوو، بەڵگەیە لەسەر ئەوەی ئەو ئینسانە خوای گەورە خۆشی دەوێت. بۆیە بە هەموو شتێک ڕازییە کە خوای گەورە بڕیاری داوە لەسەری کە تووشی ببێت. جا تۆش هەر کاتێک بە هەموو قەزا و قەدەرێکی خوا ڕازی بووی بە خۆشی و بە ناخۆشی، بە ترش و تاڵ و بە شیرین و بە هەموو شتێک ڕازی بووی کە بڕیارە لەسەر دراوە تووشت بێ، سپاسی خوات کرد لەسەری دیارە خوای گەورە خۆشتی دەوێ ئەگەر ناشکوریشت کرد دیارە خوای گەورە ڕقی لە تۆی تۆی خۆش ناوێت بۆیە انشاءاللە با بە خۆماندا بچینەوە بەڵکو لەو کەسانە بین کە لە کۆتاییدا پێغەمبەری خوا دەیفەرموو صلی الله علیه وسلم والله لا یلقی الله حبیبه فی النار والله ئەوەی خۆشەویستی خوا بێ خوا نایخاتە ناو ئاگری دۆزەخەوە دەی هەوڵدە ئەم سیفەتانەمان با تیا بێ وەگەڵ کۆمەڵێ سیفەتێکی کە باسم نەکردووە بەڵام ئەمانەی کە ئینشاڵا بزانین هەر کاتێک ئەم نیشانانەمان تیا بوو ئینشاڵا ئومێدمان وابێ گەشبینین کە خوای گەورە خۆشمانی دەوێ ئەگەر تیاشمانە نییە با لە خۆماندا ڕەنگ بداتەوە بەڵکو خوای گەورە خۆشمانی بوێت.